بەڕێزێک دەڵێ پیاوێک دەیەوێت پێش مردنی میراتیەکەیدا بەش بکات بەسەر کچەکانی و بەشێک لە کوڕەکانی بەشێک لە کوڕەکانی دیارە هەموو کوڕەکانی نا بۆ ئەوەی دوای مردنی زوڵم لە کچەکانی نەکرێت ئایا دروستە ئەسڵ لە میرات کە وتمان میرات دەبێت دوای مردن بێت یەکێک لە مەرجی میرات تحقق موت المورث دەبێت مورثەکە ئەوەی کە دەبێتە سەبەبی میراتگرتن بمرێت مورثەکە کە ماڵەکە جێدێڵە دەبێت مردوو بێت ئەو کاتە باسی میرات دەکرد ئەمما پێش مردنی خۆت میرات بۆ دابەش دەکەیت و پێشی ناوترێ میرات ئەی پێی دەوترێت چی پێی دەوترێ هیبە بەخشین ماڵت بەشێک بەم کوڕە دەبەخشی بەشێک بەم کچە دەبەخشی ئاوا ئەمەیان چۆنە دروستە بەڵام ئایا بە گوێرەی نظامی میرات تەوزیع دەکرێ یا بە گوێرەی نظامی میرات تەوزیع دەکرێ خلافی لەسرە لە بینی ئەهلی عەلەم زانایان دەفەرمون هەندێک بەشێک لە زانایان دەفەرمون پێویستە وەکو میرات تەوزیع بکرێت للذەکەری مثل حەظ الأنثەین ئاوا تەوزیع بکرێت بەڵام دەڵێن لێرەدا ئیشکال هەیە بۆ نمونە ئەگەر ئەو ماڵە یعنی ئەو باوکە بۆ نمونە کە دەمرێ خۆی باوکی هەبێ یا دایکی هەبێت باوکو دایکی هەبێت ئەوانش ئەگەر میرات بێ ئەوانش بەریان دەکەوێ ئەگەر میرات بێ ئێستا تۆ بڵین وەڵا ئەوە وەکو میرات تەوزیع دەکرێت کەواتە دەبێت ڕێک بەشی باوکەکە دابنەیت بەشی دایکەکە دابنەیت ئەوجا بەشی کوڕوکچەکانیش دابنەیت ڕای دووەمی زانایان دەڵێن نەخیر میرات نییە باوک بۆی هەیە تەسەرف لە ماڵی خۆیدا بکە تەنها بیداتە مناڵەکانی چونکە میرات نییە ئەوە تەوزیعکردن نییە پێش مردنی خۆی بە میرات کەوا بوو چۆن دەبێت تەوزیعیکە بەخشین بە مناڵەکان دەبێت چۆن بێت ئایا للذەکەری مثل حەظ الأنثەینە هەر کوڕێک دوو ئەوەندەی کچێکە یا ئیعدیلوا بین ئەولادیکم یا پێغمبەر عەلەیهی سەڵاتو وەسەڵام فەرمووی عەدل بن لە نێوان مناڵەکانتاندا بێگومان ئەڵاهو ئەعلەم ڕێی ڕاجح ئەوەیە کە عەدل بێت واتە بۆ نمونەکە هاتوو ملیۆنێک دینارت دایە کوڕێکت دەبێت ملیۆنێک دینارش بدەیتە کچەکەت ئەوجا وتووتە بەشێک لە کوڕەکانی نابێت دەبێت هەموو کوڕەکانی وەکو یەک لەگەڵ کچەکانی هەدیان بداتێ ئەوە چاکترە بەشەماڵیان بداتێ نەک بەشێک لە کوڕەکانی پێیان بدا و بەشەکانی تر پێیان نەدا